بەڵام ئایا پەروەردەکردنی ئێمە. گەنج چین و توێژێکی گرنگی کۆمەڵگایە و ڕۆڵی سەرەکیان هەیە لە بەرەوپێشبردنی وڵات، زۆربەی کات چالاکبوونی کۆمەڵگا بە چالاکبوونی گەنجان دەپێورێت، چونکە گەنجان خاوەن توانا و وزە و بیرکردنەوەی بەهێزن و هەوڵی گۆڕانکاری و داهێنانی نوێ دەدەن. بەڵام ئەوەی جێگای نیگەرانیە لە هەرێمی کوردستان دەستەڵاتداران ڕۆڵ و توانای گەنجانیان فەرامۆش کردووە، سوود لە توانا و بەهرەی گەنجان وەرناگیرێت و هەوڵی بەرەو پێشبردن و دەرفەتی کاریان بۆ ناڕەخسێ. گرنگی بە گەنج نادرێ، من وەکو گەنجێک کە خوێندنم تەواو کردووە ئێستا هەموو ڕێگاکانی چ حکومی چ ئەهلی هەمووی لە بەردەمان داخراوە ناتوانین هیچ کارێک بکەین پێویستە دەرفەت بدرێ بە گەنج. ئەو پێداویستانەی کە هەیە بۆ گەنج کە لە زۆر ڕووەوە پێویستە بگرێتن نیتی هەم هەیە هەلەک یان لۆ ڕەخسابیتن هیچ شتێک لۆ نەڕەخسایە کە بتوانیتن ئەو فکرە ئەو مان مەبەستان ئەو هیوا ئاواتانی هەینی پێی بگەن. قۆرخکردنی دەستەڵات لە هەرێمی کوردستان وایکردووە گەنجان فەرامۆش بکرێن و بەهرە و تواناکانیان کپ بکرێن و نەتوانرێت گەنجان پەروەردە بکرێن، هەر ئەوەی ئەو دەستەڵاتدارانە بۆ خۆیان و حزبەکانیان مەبەست بێت دەیکەن و سوود لە توانای گەنج وەرناگرن لە بەرەوپێشبردنی وڵات، لە کاتێکدا بە درێژایی مێژوو گەنجان دەستی باڵایان هەبوو لە شۆڕش و خەبات و بەرەوپێشبردنی وڵات. ئێمە دەسەڵاتێکمان نییە کە پێی بگوترێ دەسەڵاتێکی دیموکراسی و هەموو ئازادیەکان و مافەکان تێدا فەراهەم بووبی. دەسەڵاتێکە بە درێژایی ئەو ساڵانەی کە کورد لە کوردستاندا حوکمڕانی بە دەستی دوو هێزی دەسەڵاتدارەوە بووە، هەمیشە بە شێوێک لە شێوەکان خۆی سەپاندووە بەسەر دەسەڵاتدا و ناشێوێ خەڵک وشیار بیتەوە، چونکە لە هەر وڵاتێکدا ئەگەر گەنجانیان وشیار بوون، خەڵکەکەی وشیار بوون، ئاگاداری ماف و داواکارییەکانی خۆیان بوون، هیچ کاتێک دەسەڵات ناتوانی فەرامۆشیان بکا. هەر لە چوارچێوەی گرنگیدان بە ڕۆڵی گەنجان ئەنجوومەنی خەلیفانی کۆمەڵی ئیسلامی کۆڕێکی بۆ سەرۆکی فراکسیۆنی کۆمەڵ لە پەرلەمانی کوردستان سازکرد و تیشکی خستە سەر ڕۆڵی گەنجان و ئاشنابوون بە ئەرک و مافەکانی گەنجان. بەڵام بەڕاستی ئەم دەسەڵاتەی ئێستا کە هەیە چین و توێژێک کە لە خەیاڵی نەبێ و لە بیری نەبێ و گرنگی پێ نەدا دەتوان بڵێم گەنج و لاوەکانمانە، بەڵکو بە پێچەوانەوە کۆمەڵێک هۆکار و فاکتەر هەیە کە گەنج هەر ئاگای لە ژیان و لە وڵات و لە دەسەڵات و لە حکومڕانی و لە مافەکانی نەبێ، مەشغولی کردووە، سەرقاڵی کردووە. پێی خۆشە خەڵک ئاوا مەشغول بێ، بێ ئاگا بێ و حەز دەکات خەڵک هوشیار نەبێ. کاتێک خەڵک و میللەت هوشیار بێ و بزانێ کە ئەم ماف و ئەم حەقانەی هەیە پێویستە دابین بکرێ و هەوڵیشی بۆ دا، گۆڕانکاری و چاکسازی و دەستکەوتنی مافەکان لێرەوە دەست پێ دەکات. بەڕاستی هەتا میللەت و خەڵک هوشیار نەبێ بە هەموو مافەکانی خۆی و هەوڵیشی بۆ نەدا، بەڕاستی ناتوانێت گۆڕانکاری دروست کا. زۆرێک لە وڵاتە پێشکەوتووەکان کە بە ئەمڕۆ گەیشتوون، سوودیان لە داهێنان و تاقە و توانای گەنجان وەرگرتووە، بەڵام لە هەرێمی کوردستان گەنج دوای تەواوکردنی قۆناغەکانی خوێندن بێکار دەمێنێتەوە، یاخود کارێک دەکا کەوا لەگەڵ پسپۆرییەکەی گونجاو نییە. سەرەڕای ئەمەش ڕێژەیەکی زۆری کافتریا لە شارەکانی هەرێمی کوردستان کراونەتەوە و گەنجان بە بێکاری کاتیان تیادا بەسەر دەبەن و هۆکارێکیشن بۆ بەلاڕێدابردن و سەرگەردانکردنی گەنجان. ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، ناحیەی خەلیفان.